لە هەموو دنیا کامیرە هەیە بەرە ئەوە وەڵای ئەو فلکە من ئەقرم نایکری. بە خودای کامیرەکانی هەولێرێ زۆر باشن ئەوی ترافلایتەکان لە سۆری نادەن مشکلیان نییە ئەوی خەت خارجەکانش خەت خارجەکانش مشکلیان نییە بەرن ئەو کامیرە ماقول نیە لەسەر فلکی داندرێ ئارێ بە قورئان باشە ئەوکە ئەو فلکە هەیە پێم وابی یەکێک لە زادەی کەرکوکیە بەرن نەمزانی بەناوەت پێرێ بەخۆم لەم لێم دایە. لە کامێراکەت دا. ئارێ وەڵاهی نەمزانیە زۆر دوور و درێژە خەڵک ئیحتیمالە نەخۆش بی ئیشەکی زەروری هەبی وەیە نا نا ئەز ئەوەیە مشکلەکەمان نەکو کامێرە خۆ شتەکی باشە خراپ نییە ئەوەیە مشکلە. ئارێ وەڵاهی زۆر مشکلە ئەکە بە دووری هێوارێ نەمارێ مامم هاتیمەوە مارێ لەگە داچی منداران لەگە برایەکانم ئەوەتە لێرە نا بە قورعان چار سەیارە لە پێشی من لیدایە چار سەیارە. ئاخر ئەوە چ ماقولە قابە قابیلە خەڵک ها تەمەشا دوور و درێژ تەمەشا داواکاری چیە جەناب؟ وەڵی داواکاری داواکاری من لەسەر فلکەکان دانەدرێ قەیناکە مرورەک لێرە بی مرورەشی بەڕێز لێرە بی سارەکان ڕێزکە بە جوانی بەڕێک و پێشی بەرە خەڵک ڕاستی دەبی هەولێرێ نیە تۆزەک مشکلی هەولێر ئەوەی قانونەکان هەیە بەخۆی با لە هەموو دنیا قانون هەیە بەرە هەولێر جێبەجێ ناکە بەڕاستی جێبەجێ ناکە ئەگەر جێ بەجێ بکە زۆر باشە لە هەموو دنیا کامیرە هەیە بەرە ئەوە وەڵی ئەو فلکە من ئەقرم نایکری.